کە باوک بوویت، بە بێدەنگی خەریکی ململانێیت لەگەڵ ژیانا. هەموو بەرپرسیارێتیەک لەسەر شانتە. باوکان ژیانیان پڕە لە ئازار و ناڕەحەتی. ئەبێت لە هەمووان بپرسێت، فریای هەموو شتەکان بکەوێت، دڵی هەمووان ڕابگرێت، خەمی هەمووان بخوات، بەڵام کەس لەو ناپرسێ کە چی ئەگوزەرێ، چی ڕووئەیات. کەس لەو ناپرسێ ئەو خەمانەی لەناو دڵیایەتی چۆن هەڵیگرتووە، بۆ کێی باس کا. بۆیە ئەگەر باوکت لە ژیاندا ماوە قەدری بزانە و ئاگاداری بە. سڵاوتان لێبێ ئەزیزانم، زۆر خۆشحاڵم ئەمشەو پێتان شاد بوومەوە. هونەرمەندێکی خۆشەویست، دەرهێنەرێکی بەتوانا کە ساڵانێکی زۆر زۆرە لە بواری سینەما و درامایە کار ئەکات، ئەویش دەرهێنەری زۆر زۆر خۆشەویست کاگاکۆ. کاگاکۆ گیان بەخێرهاتی، زۆر زۆر دڵخۆشم کە ئەمشەو میوانی لەلامان. هەر بۆیە ئینترۆکەشمان لەسەر باوکان بوو، لەبەرەی جەنابیشت باوکیت کۆمێنتێک شێوە دیاوەی دایکەوتم دایکشمان هەیە، بەڵام هەمیشە باوکان خۆڕاگر و پتە و مەسەلەن چەند ئازاری لە دڵا بێت، بێپارەی بێت، بزانم ئاخێک لە دڵیا بێنی بێ، بەڵام دایمە بێت بە پتەوی لە ژیانە جەنگ بکات. بۆیە هەموو کات ئەبێت چەند قەدری دایکان بزانینەوەش قەدری باوکان بزانین. بە دڵنیاییەوە وایە، بەڵام بەڕاستی دایک بەلای منەوە گەورەتر بووە، هەر نیشتیمانیش بە ناوی دایکەوە. بە دڵنیاییەوە. وەکو ڕەمزێکی دایک وایە. کاگاکۆ حەزەکەم دایم لەوە لەگەڵ میوانەکانە قسە بکەم، یەکەم یادگاریت لە چ کۆڵانێک و چ شارێکە تۆمار کرد؟ من یەکەم یادگاریم لە شاری سلێمانی لە گەڕەکی سەرشەقامە. بەڵێ. ئەو خەڵقی ماڵی هەردوو باپیرم خەڵقی. بەڵێ. هەم باوکی دایکم هەم باوکی باوکم هەر لە سەرشەقامیش هاتمەتە دنیاوە. ئێستا یادگاری و پەروەردەبوونم هەر لەو کوچە و کۆڵانانەی سەرشەقام و چوارباخان. ئەو کۆڵانە نەوکو خۆی ماوە ئێستا کە ئەچیتەوە یاخود گۆڕانکاری بەسەر هاتووە؟ بەداخەوە. بەداخەوە. زۆر خۆشە ئەو ماڵی مناڵی هەبێت کە ئێستاش بە تایبەتی ڕۆژانی هەینی ئەچم بۆن و بەرامەی ئەو کاتانەی ئەکەم. هەنگێ خان و کەلاوی ڕووخاومەوە، هەندێ دوکان و پاشماوەمەوە، هەر بۆنیانەکەم چاوم سەحەتەکە پێی بەڕاست. چەند خوشک و برا بوون لە ماڵەوە؟ چوار برا و سێ خوشک بوون، برایەکمان شەهید بوو. عافویکە. بەس. کەس هەبووە یا تۆ عاشقی هونەر بووی یاخود خوشک و براکانی تر کەسیان بواری هونەریان هەڵبژاردووە؟ وەڵا کوێستانی خوشکم، خوشکە بچکۆلەمە، لە پێشا لە بیدایەتە لە سەرەتا خولیای موزیکی هەبوو. بەڵێ. هەوڵیا بۆ کەمانچەوانە، بەڵام زروفی ژیان وای لێکرد دوورکەوێتەوە لە بواری هونەر. بەس لە تیپی کۆمەڵی هونەرە جوانەکان بوو، یەکەم بەرهەمی کۆمەڵی هونەرە جوانەکان بەشدار بوو، بەس دوای تر پێکهێنانی خێزان و ڕۆشتن بە دەوری وڵاتۆمانە دوور کەوتەوە. هەرەو زەمەنەش قورس بوو بۆ خانم تۆزەکە گەر بواری ئەی قۆناغی هەرزەکاریت کەسێکی حروک و هار و هاز بوویت یاخود کەسێکی گۆشەگیر و بێدەنگ بوویت؟ هیچیان نەبوو، نە گۆشەگیر بوو نار و هاز، مناڵێکی نۆرماڵ بووم. بەڵێ. ئەو گەڕەکەی ئێمە ڕاستی مناڵەکان زۆربەی زۆری دەربەزە و زێون، بەس من وانە بووم، زۆرێک لە هەدوو و زەهینمە بوو، تێکڵایم لە هەموو جۆرەکانی مناڵی گەڕەکە کرد، لەو مناڵانەی کە ئەجول و سەگباز و شەڕانی بوون، لەو مناڵانش کە جۆرێکی کە بوون. بەڕاستی ڕاستە. لە چ قۆناغێکی ژیان تا هەستت کرد عاشقی هونەریت، ئەتەوێت فیلم دروستکەیت، دراما دروستکەیت؟ ئەو کاتی کە من چوومە بواری هونەرەوە بەڕاستی مناڵ بووم، لە سەرەتایی بووم، لە پۆلی شەشی سەرەتایی بووم. ئۆپەرێتێکمان کرد، ئۆپەرێتی نەوەی شۆڕش کە لەسەر ئاستی کوردستان و عێراق یەکەم بوو، لە تەلەڤزیۆنی کەرکوکیش بە ڕەشوسپی تۆمار کرا. بەڕاستی ئەو کاتە من مناڵ بووم کە تەلەڤزیۆن ئیسا ئەو کە و ستاندانم بینی لەسەر ئەو عەرەبانانە ڕۆ، ئەوەم بیرکەوتەوە کە مناڵ بووم لە تەلەڤزیۆنی کەرکوک ئەو ئۆپەرێتی نەوەی شۆڕشمان تۆمار کرد. تا ساڵانێکی زۆریش ما، بەڵام لە دوای ڕاپەڕین وتر ئەرشیفەکان فۆتا لە بڕامەوەش فۆتا بێ. خۆشە بێ ئێستا بیدۆزیتەوە. دەوری مەلایەکمە بینی بەو مناڵیە. جل و بەرگ و شتان چۆن دروستە کرد، دیزاینە کرد، کەسێک هەبوو یا خۆتان هەموو شتەکانتان؟ مامۆستا بەدی عەتاتاش و مامۆستا سەلاح ڕەوف و پێم وایە کاک فەریدون دارتاش، ئەم سیانە هەڵسان بەشتەکان، ئەوان ئەختیاری جل و بەرگ و ئەو بیدا سەرەتا بۆ شتانە ئەوان اختیارانە کرد. تێکست و شتەکانی شعر و شتەکان مامۆستا عەبدوڵامی دا بە ڕەحمەی بێنووسی. ڕاستە. ساڵی چەند خێزانت پێگەنا کاگاکۆ؟ ساڵی 88. ئەڵێن کەچی بە داوای خێزانەکەت، ڕەزاخان لێرەوە خۆشەویستیمان هەیە بۆی، دایک و باوکت ئەوان لەگەڵ تا بوون، پرسیاریان کردو تویانە. ئیشی چییە؟ زانیاریەمان دەست ئەوە لەم ڕۆژانە لە فێستیڤاڵی دۆکیش کاکێرشی ژن برام تەمەنەویش هونەرمەندێکە و موزیکانێکە ئەو بۆ کاک حەمەڕەشی هەرەسی جێڕایە کە حەمەڕەشی چ حای بردم بەخوا لە دەمیەوە بیستوتانە نا دایکم ئافرەتێکی فەقیر بوو ینی سادە بوو ڕاستگۆ بوو کە خەسوم پرسیاری لێ کرد وتی ئاکۆ ئیشی چییە؟ یۆڵا فیرارە ئەیتێتی بە چیە ژن تێتی ئێوە نیم ڕێزان معاشێتر بۆ شێت بوو تۆ ڕێزان معاشێژێنێ ئیتر بووە نوکتەیە لە دوای زەواجمانەوە هەر باسەکرا و باسەکرایەوەێ ڕاستە بەس زۆر زۆر خۆشە ینی ئەو ئەو ڕاستگۆ ئاینی نەبوو ڕاستگۆی ساڵی چەند بە ڕسمی دەستکرد دەستکرد بەکاری هوەری بێجگە لەوەی کە لە مناڵیدا ئەم شتەو کردووە. لە مناڵیا ئەوەم کرد لەم تۆسەشە هەر بەردەوام بووین لە ساڵان لەگەڵ نەشاتی مەدرسیە من خولیای پەیمانگای هونەرە جوانەکان کەوتووە سەر شانسمان هەبوو و وەجبەی یەکەم کە پەیمانگا لە سلێمانی کرایە و چوینە ئەوێ هەر یەکەم ساڵ تیپی پێشڕەوی شانۆی کوردی شانۆگەرییان بەدەستەوە بە ناوی زەلکا و حەزی مەکسم گۆرچی بوو ڕانشات شێوار دەرهێنەرەکەی بوو گروپێکی لەمە پەیماگەم لە پەیمانگەوە اختیار کرد بۆ بەشداربوون لەو شانۆگەریە ئێمە لێ بەژەن خەونێ بوو مەسن لەگەڵ ئەو گەورە هونەرمەندانی وەکو خوالە خوش و کەماڵ سابی و لەگەڵ کاک عەبدوڵڵا کاک عەبدوڵڵا و لەگەڵ کاک مستەفا ئەحمە و لەگەڵ ئازاتی حەمە بچکۆل لەگەڵ ئەمانە ئێمە گەنج بووین بۆ یەکەم جار بێنە سەر شانۆ لەگەڵ ئەمانە خەونێکی زۆر زۆر گەورە بوو بۆ ئێمە مامۆستا عوسمان چێوار بڵین دەرهێنەرەکەی بە مامۆستا ئازاد جەلال ئەو ئەکتەر بوو لەگەڵمانە زۆر خۆش بوو ئەو کاتەوە یەکەم ئەتوانم بڵێم یەکەم دەستپێکی بە ئەکادیمی بوونی کارکردنم بوو لە مەجای شانۆیە ساڵی 81. 81 لەو کاتەوە تا ئێستا بە بەردەوامی بەردەوامی لە کاری هونەری یاخود ساڵانێک هەبووە کە وەستاوی تایە لەبەر گوزەران و باری خێزان و ڕۆشتنت بۆ ئەوروپا. هەر بەردەوام بووم لە ئەوروپا فەتەی یەک دوو ساڵێک وەستام ئیتر بەڕاستی فیلمێکیشمان کرد لەوێ لە ئەوروپا بە سویدی من و هاوڕێی خۆشەویستم کاک ئازاد باستان هەر بەردەوام بووم بەڵام دابچڕانەکانم کەم بوو ئەگەر هینم هەر هیچم نەکرێت نووسینم کردووە هونەریش لەم وڵاتە هەر وایە ینی جاری وایە ساڵێک ئەبێ بۆستیت لە بەرەی هیچ ئیشێک نییە هیچ کارێک نییە لە دوای دەست پێکیت یا جاری وایە چەند کارێک بە دوای یەکایەت ناپەرجیتە سەرەوە. بینە سەر بارودۆخی ئێستای هونەر بە بۆچوونی تۆ بارودۆخی هونەری باشتر بووە یاخود خراپتر بووە لەو ساڵانی کە تۆ کارت یا کردو مەسەلەن هەشتاکان نەوەکان چ بواریشی هونەری لە ڕووی بینەرەوە شانۆ هەمووی بەگشتی ئەگەر بڵێن دراما سینەما شانۆ کامیان لە ئێستاە قوتی زۆرترە؟ دەنگی ئەکرێ بە بە سێ قۆناغەوە بەڕێی من قۆناغی یەکەم کارکردنی لە شانۆە کاتی خۆی جۆرێک بوو لە نیشتیمان پەروەرێتی جۆرێ بوو لە پێشمەرگایەتی جۆرێ بوو لە تەحەداکردنی دەسەڵاتێک جۆرێ بوو لە لە قەزیەکی نەتەوەیی هەموو کارمان تیا کرد هەموو خۆبەخش بووین نەک خۆبەخش بووین گیانی خۆشمان لەسەر دانا خوێنی خۆمان لەسەر دانا مەرحەلەی دوایەوە هاتە پێشەوە مەرحەلەی دوای ڕاپەڕین مەسیجەکان گۆڕا جاران هەموو هەدەفمانەوە بوو بە لە شانۆیەکە ناوی کوردستان بێنین ناوی شۆڕژی ڕبێنین بڵێن شۆ نش پەیامەکە دیاریکراو بوو بەڵام لە دوای ڕاپەڕینەوە گۆڕاشتەکان لەگەڵ گۆڕانیەوە جیلێکی تازە تەوژمێکی تازە لە بواری شانۆیە هاتە پێشەوانێ کۆمەڵک گەنج تەجروبەیەکی زۆری شانۆی خۆیانیان کرد بەڕاستی ئەو مەوجی کە هات هەندێک تیپی ئەزمونگەری تا حدێ بەردەوامیە بوو دوای کۆڕی شانۆی باها و کۆمەڵێ گەنج و کۆمەڵێک عقلی تازە و خەیاڵی تازە هاتە ناوانێ شان بەشانی ئەوەش لە دوای ڕاپەڕین بە نیسبەت بواری سینەما و دراماوە کامێرە ئازاد بوو. لە زمانی پێش ڕاپەڕینە کامێرە ئازاد نەبوو ئەوەی کە کامێرەی هەبوو ئەبووە لە دایرەی ئەمنیا لە منەظەمە تەسجیلی بکردا چەند کامێرێک هەبوو لە سلێمانی کامێرەی دوان ئەویش بۆ تۆمارکردنی ئاهەنگەکانی خوانە شتە تایبەتەکانی خوان بووانی زۆر زۆر قەدەغە بوو کامێرەی بڵێن ڤیدیۆ بەڵام لە دوای ڕاپەڕین و کامێرە ئازاد بوو کاتێک کامێرە ئازاد بوو حرەکەیەک کەوتە بواری سینەماوە جوڵەیەکی سەتایی کەوتە بواری سینەماوەکو کە کامێرە ئازاد بوو مەسەن بە دوو ڤیددیو مونتاجانە کرد light light ێکی هەژار بوو کامێرە کامێرێکی ژار بوو ئەکتەر تەجروبەیەکی ئەو توی نەبوو دەرهێنەر تەجروبەیەکی ئەو تێمە بوو خۆم 94. کارێکی فیلمی درێژم کرد تەجروبەم ویسا ئێستا بیری لێ کەمەڵە بەڕاستی مجازەفەمان کردووە هیچ شتێکمان نەزانێت تەنها نەزەریان کۆمەڵە شتمان خوێنەوە یا کۆمەڵی تێبینیمان وەرگرتووە لەوانەی پێش خۆمانەوە یا لە عەرەبەکانەوانەیە هەوڵێکی دروستکردنی فیلممان ئێستا ئەڵێم ئازایەتی بۆ ئێمە توانیمانە دەست بێنە ئەو وشە من و مەسعود عارف و کاک ئازاد باستان بە سێ قۆڵی هەستان بە دروستکردنی ئەو فیلمە بەڵام ئازایەتی بوو ئەم قۆناغا ئیتر وردۆدە ئیشی فیلمی دروست کرد شانسێکی زۆر زۆر باشیشمان هەبوو کە مەسلەی دیجیتال هاتە ناوە ئەگەر دیجیتال نهاتە ناوە بەڕاستی ئێمە نابووین مەساحبی ئەم بزوتنەوەی سینەما ئەگەر بە شتنەوە تەحمیز بە یا بەسی پێنج لا زۆر زۆر زەحمەت بوو ئێمە بتوانین ئاوا پێش بکەین. ڕاستە شارەزاییت هەبوو لە بواری کامێرا و ئەو شتانەیە کە تۆ فیلمێک دروست دەکەی یا پێویستت بەوەیە یاخود بە بۆچوونی تۆ دەرهێنەر پێویستی بەوەیە پیشەکەی خۆی بزانێت و کەسێکیش هەیە کە DOP ە پێویستی بەوەیە کە پیشەکەی خۆی بزانێت. تۆ کامیانت هەڵبژاردوە کام شێوازە ئایا وتو بە شارەزایەکی تەواوەتیم هەبێ لە کامێراشەیە یا نەخێر پێویستە شارەزایەتەکەم قوڵ بێتەوە لە ئیخراج و نواندنەکەیان. من هەر لە کاتی خۆیان کە تەلەبەی پەیمانگا بووم حەزم لە بواری دەرهێنان لە تیپی پێشڕە و ڕانشاد عوسمان چوار بە زۆر تەمسیلی پێگەری تۆ ئەکتەرێکی باشی تەمسیل کە من خۆم لە نواندنی خۆم ڕازی نەم یا خۆم نەدۆزی بۆ لەو لەو بوارە هەر لە بواری دەرهێنانە کارم کردووە لە دوای ڕاپەڕینیش پێش ڕاپەڕین خەونی سینەمام زۆر بوو نەک وەکو ئەکتەر وەکو دەرهێنەر زۆر خەونم هەبوو کە ئیش لە بواری دەرهێنانەکەم لە لە سینەما هەر ئەو بوارەشم گرت بەڵام پێویستە دەرهێنەر تۆزێک تۆزێک لە کامێرە بزانێت تۆزێک لە مونتاج بزانێت تۆزێک لە light بزانێت لە هەموو بارەکانە بێت تۆزێ بزانێت چکە ئەبێت تۆزێک شێوەکاری بزان یا ڕنگ بناسیتەوە composition بناسیتەوە اینجا توانی دەرهێنەر بی اینجا لە ڕیتمی شارەزابی بەڕاستی دەرهێنەر ئەبێت لە هەموو شتەکانی تیا کۆ بێتەوانێ بەڵام هەر یەکە و تۆزێک مەرج نییە پرۆفیت بێ لەو مەجالە مەرج نییە مەسەن record کە مەرج نییە دیزین کە بەڵام هەبێ توانای ئەوێ مناقەشەی دیزین کە لەگەڵ designer مناقەشەی DOP بکە لە لە مەجای composition و دروستکردنی ئەو shot انەی کە دایانێ ئەبێ لە هەر بوارەکە مەجالێک لە هەر مەجالەکە شتێک لێ بزانی بەڵام بە گشتی لە مەجای دەرهێنان ئەبێ قوڵبی مەعریفەیەکی باشت هەبێ ئەبێ خوێنەرێکی زۆر باشی کە ئیشی سینەما بکە ئەبێ ئەبێ تەقەبولی ئەزمموی هەڵە بکەیت کە ئەزمونێکی هەڵاکی تەقەبولیکی بۆ شتێکی باشترکەی نەک لەگەڵ ڕێزما درۆ لەگەڵ خۆتاکەی بڵێ مشتێکی زۆر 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 ڕاستە بۆچی من ئەکتەریش بە هەمان شێوە پێویستە شارەزایی هەبێت لە کامێرایە بۆ کاتە هەچ کاتێک حەجمێکێک لە یا تەمسیلەکات زۆربەی کات من بە باشی ئەزانم کە لە پشتی کامێرا هەنێک ئیش هەیە بیکیت بۆی شارەزابیت لە ناو بوارەکانی تریشە بۆی کە سبێنێ تێکێکە هەیە ئەڵەن medium ە پێویست پێوەێت دەستە بجوڵێنی پێویست بۆنێ یا زۆر close ە بە حاڵ جوڵەیەکی چاوکافی ئەمانە زۆر یاری دەدرن بۆ ئەکتەر کە زۆر ڕاست توانێ نواندنێکی تەواوەتی قوڵبوونەوە هیچ کاتێکە بۆ ئەکتەرێک پێی بڵێ فلانە احساسم بەرێ فلانە نواندم کە نیکا بڵێ ئای خۆزگە خۆم بوومە ئێستا چیمە کرد. نام لەبری توانایی ئەوەم نییە بەس ئەڵم خۆزگە فلان کەسم بێنایە خۆزگە ئەم ئەکتەرەم هەڵبژاردان لە زۆر لە ئیشەکانمە تووشی ئەو حاڵەتە بووم کە یان وەکو face بە چاو زۆر تەواو بۆ بەلامەوە تێستم کردو زۆر تەواو بۆ بەڵام کە هاتۆتە سەری لە monitor ەوە سێرم کردو کردنی کاتی تەسویر ئەم face ە یا چاوم هەڵی خڵاتانم یا کامێرەکە بە جۆریش کە پیشانە ئەو حاڵەتان توش متمە خۆزگە plan B م هەڵبژاردایە ئەوە ئەوانم بووە بەڵام قەت لە بتو خۆم تەمسیل کەم کە بەڕاستی ناتوانم بەڵام زۆر دەق هەبووە کە یەکێ ئیشی تیا کردو سیناریۆیەک وتم ئەخ خۆزگە من ئیشم تیا کرد منم زانی چۆن ئیشی تیا کردم ئەوە هیچ باش بە دڵنیاییەوە. ئەوم هەبووە بە دڵنیاییەوە. ڕێک ئەوەی کە کە casting ئەکرێت بۆ ئەکتەرێک کە فۆتۆی ئەگری لە فۆتۆکەوە سێر ئەکەیت 100% وایە یعنی ئەو face ە کە بەرەو ڕووە ئەو face ە نییە لەبەر کامێراکە چەند جار ڕاستە. بەرەوە کەوتوم کە مەسەلەن کەسێک بەرەو ڕوو قسەم لەگەڵ کردو ئاوم کردو لەبەر کامێراکە سێرم کردو سێرم کرد دوو face ی زۆر جیاوازن لاوانێ بەرەو ڕوو ئەوە نەبێ بەس لە کامێراکە زۆر جوانتر ئەنێ و بە پێچەوانەشەوە بە پێچەوانەشەوە. جاری وا هەیە من ئەکتەرم هەڵبژاردووە نە ئەکتەرم هەڵنەبژاردووە یەکێ لە هاوڕێکانم کە مەسن کە زۆر دایمە هاوکارم و لێک و ئیسیشارە بە یەکتێکم بۆ منە کاک هەوراز کە یەکێک لەوانی کە نزیکە لێمە کە ئینەکە ئەڵێ ئەو کەسە بۆ ئەو ئینە باش ئەڵێم وانە بەخوا ئەڵێ تۆ تێستێکی کرد بە کامێرە بیبینی کەی بینی ئەمەڵا ڕاستەکەی چای من ئەوەی نەبینی ئەنی ئەوەی من نەبینی ئەوانە شەیانی بە پێچوانەشەوە هەیە. زۆر زۆر ڕاستە لەو ئەزمونانەی کە کردوتە فیلم و دراما و کورتە فیلم کامیان شیرینن لە دڵتا لەوەی کە هەمیشە وەکو مناڵێکی خۆت ئەیبینی؟ ئەو پرسیارە پرسیارێکی بەڕاستی زۆر تەقلیدیشە لە زۆر تەقلیدیە بەڵام بەڵام من دایمە بۆ دەرهێنەر زۆر گرنگە من یەکەم ئەزمونم ئەسن ڕەنگی سەکەی بینم تەریقەمەوە بەڵام خۆشەویستترین کارە بەلامەوە ئەمەگە هەڵی تیا تەسەور ناکەی لە لایتەوە لە ئەکتینەوە لە یەک دنیا ڕۆنگی تیا یەکەم تەجروبەی ژیانم ئەوە خۆشەویستترین کارە بەلامەوانە چونکە ئەوە فێری کردم ئەوە منی خست وای لەکردم هەستمەوانە فێری شت بم یەکەم ئەزمونم کە فیلمێکی درێژ بە ناوی پێنگاڤەوە بۆ مەتیڤیمان کرد لە نەوە چوارە من و کاک مەسعود عارف و کاک ئازاد باستان کاک ئازاد بڵێن DOP بوو کاک مەسعود هەم سینانۆنووس بوو لەگەڵما هەم ئەکتەر بوو هەم ئیتر ڕاوێژکاریشم بوو ئەو ئیشە جوانترین ئیشە بەلامەوە کە وەک سیناریۆ زۆر خراپە وەک تەسویر زۆر خراپە وەک acting تا ڕادێ خراپە دەرهێنانی هەرتیانە ئەسڵەن مۆنتاجی هەرتیانە بە دوو ڤیدۆ دوو کاسێت مەقسەتە لەم لا بۆ لا لۆ record بەڵام خۆشەویستین باشخۆ دروست کردو لە زۆر یەکەم کار بووە. زۆر زۆر لەبری فێری کردم. زۆر ڕاست. هیچ هیچ کات بووە گەنجێک ببینیتەوە وەکو خۆت کە کارێکی کردبێت تۆ دەستی بگری بڵێ نەخێرەمە تۆ دروستەکات ئەمەوە کات یاخود تا ئێستا بەر ئەوە نەکەوتوی. زۆر بەر ئەوە کەوتم و زۆر زۆریش حەزەکەم کە هەچ گەنجەکە بینم شتی فێرکەم ئەوەی کە ئەزمموی خۆمی فێرکەم اینی ئەوم نیە بم بە مامۆسای بەس ئەزمموی خۆمی فێرکەم من یەکێکم لانی کە دایمە نەقدی ئەمانی لای خۆمانەکەم بەڵام لە ئەوروپا یەکێکەکەوێ هەڵێسێن بەڵام لێرە کە یەکێک هەڵەسێت ئەیخەن زۆر ڕاستە یەکێک بە پێوەی ئەیخەن ئەوە زۆر خراپە لە لە ناو بۆ بە کللتور لە ناو هونەرمەندی ئێمە بۆ بە کللتور ینی نایەت دەستە بگرە ئێوە بخە زۆر خراپە. هەستەکەم ئەوەش زیاتر بۆ بە کولتور کە ئەوانەی لەگەڵ ڕێزما بۆ هونەرمەندان هونەرمەندان نەک خەڵکی ئاسایی و ئەزانێ ئەگەر نەقت بگرێت کەسێکی زیرەکە تۆ هیچ کات بووە بەرەو کەسانە بکەویت یعنی هەموو کات نەقتی لە شوێنی خۆیان بێت کەسێک کە پیشەکەی ئەوە بێت ئەوە ئەوە لێی قوبوڵەکەی بەڵام لە ئێستا ئەبینیت کۆمەلگا زۆربەی زۆری بۆ بە ناقت درامایەکەکەی کۆمەلگا زۆربەی زۆری بۆ بە ناقت باسی کامێراکە باسی دیزینەکە باسی ئەوەکە یاخود هەنێک کەس هەیە هەنێک کەس هەیە کە زۆر سێری فیلمەکات یاخود زۆر سێری دراما ئەکات ئەڵێ تەواو من ڕێگە بەخۆیە کە بۆی هەیە نەقد بگرێت لەسەر فیلم و دراماکان. ئەمە ئەمە ڕەنگانەوەی لە کووە سەری هەڵاوە یاخود کۆمەلگا کۆمەلگای ئێمە بە تەنیا وایە لەبەری تۆ بەر کۆمەلگای دەرەوە کەوتویت یاخود نەخێر لە هەموو جیهانە ئێستا وای لێ هاتووە بە بۆنی social media وە. دوو جۆر لەو خەڵقانەیە جۆرێکیان ئەوەیە ئەڵێ ئەگەر قسە نەکەم معنای من وجودم نییە معنای خۆی ناتوانێت ئیشکا خۆی ناتوانێت ئەگە قسە نەکە ئەڵێ من ونەبم دیار نامێنم ئەوێ قسە بکە جۆرێکی کەش هەیە ئەوێ بخە لە کۆمەلگەی ئێمە من زۆر سەیرم لێ ئێستا بۆ منم فترێک لە سوید ژیاوم فترێکی زۆر کۆمەلگەی سویدی هیچی سیاسی نییە یێرە هەمووی سیاسیە دانیشن نەق دەکات تحلیلی سیاست بۆکە ئەمە بۆکە لە لە کۆمەڵگەی کوردی ئیسا لە ئەزانێ مەسەلەن چەند نەو دەفرۆشرێ چەنی لێ دزرێ چەنی لێکی دەکرێت زۆر سەیرانی کەەوە ئیشی خەڵق نییە بەڕاستی خەڵقی مختص ئیشی ئەوەیە هونەرەکەش بە گشتی وای لاتوانسن قسە لەسەر دەرهێنانەکە بینەریشی عادیە قسە لەسەر دەرهێنانەکە قسە لەسەر acting ەکە قسە لەسەر ئەوەکە بەڵام من ئەوانە بەلام اعتیادی خەڵکی عام چەند قساکەن بەڵام ئەو خەڵقی لە بوارەکەیە ئەمە گرنگە چۆن قسەکە چۆن قسەکە ئەمە زۆر گرنگە تێبینی هەیە و ئەوێت ئەو هەڵانەی کە لەو ئیشار ڕوویاوە جارش کە دووبارە نەبێت و یا یا ئەوەی هەر بخە ئەمە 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 زۆر زۆر گرنگە بەڵام بەگشتی زۆر گرنگە هونەرمەند ئیشی خۆی بکە ئەونەی ئیشەکە قسە نەکە چی خەڵق قسە ئەکات گوێی لێ بگرێت پاکتاویکە یا بزانێ هەر گوێی لێ نەگرێت ئیشی خۆی بکات زۆر ڕاستە هیچ کاتێکە بۆ بەرەو ڕوو بەرەو کەسە بکەوی کە تور ئەزانی نەقدی ڕوخێنەر بەرامبەر تۆ قسە ئاکات و وەڵامت نابێتەوە یاخود وەڵامت داوەتەوە. خواچریکە بەر درۆزن زۆر کەوتوم لە پشتەوە نەقدی ئیشەکەی کردو و تێتی زۆر زۆر خراپە بەرەو ڕوش باوەشی پیا کردوم و دەستخۆشی لێ کردوم و تێتی بەردەوام بە وا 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 بەڵام ڕەتفعلی تۆ چێ لەو کاتەیە؟ پێکەنینم یەت ئەڵێ میسانە بووە بێ سەیرە هەر کەسێک دەستخۆشی لە کاگاکۆ کرد تۆزێک پێکەنی و زانە زانیوێتی لە پشتەوە نا هەمووی نا هەمووی نا هەیە بە دڵیش بەڵام زۆر بینیوە لە پشتۆ جۆری قسەی کردو بەڵام هاتوو بەرە ڕوو باوەشی پیا کردمەوانە بەڵام من بەڕاستی بەزەیم پیاتوو بە خڵخاک یەکەم یەکەم شت. یەکەم point ئەوەیە درۆ لەگەڵ خۆیاکە ئەو زەلام ئێ بۆ درۆ لەگەڵ خۆتاکەی لەگەڵ منان مشکلە نییە تۆ لەگەڵ خۆت هەمەیکە زۆر کەسێ بەڵام تر دواجارە بێ ئێمە ئەبێ ئازابین بەردەوام بین ئاستەنگ زۆرە ئەو ئاستەنگانە وەکو وەهم ببین پیا بڕین زۆر ڕاستە. بابینە سەر ئەوەی کە درامای باران چۆن دروست بوو بیرۆکەکە لە کوێوە سەری هەڵڵا چۆن دەستان کرد بە ئیشکردن تایە. درامای باران کاتی خۆی من بەڕاستی سیناریۆی فیلمێکم هەبوو لەگەڵ کاک دێری نەوسار هەر لە کورسات کارمەندێ بووین نەبوو ڕێوبەر نەبوو لەگەڵ ئەوە تەرحم کرد کە ئەم فیلمە بکەین فیلمەکە زیاتر باسی ڕۆژئاوایە باسی بزاد کوبانی وەمانەیە تەبەنای ئیشەکەی کەوتی زۆر باشە ئیکەین و هەوڵین بودجەتی بۆ پاکەین پاش فەتەیەک گوتی کاکۆ یەک دراما با بکەین دراماکە ئەگە مەسرەفی زۆر تێش ئەتوانین پارەی بۆ بین و ئەتوانین fund ی بۆ پاکەین سپۆنسەری بۆ پاکەین ئەجا ئینەگەکەین ئەجا فیلمەکەکەین ئەوە بوو من بە بێەوەی بەدوای هیچ دەقێکی دراما بگەڕم کاکامەران ڕۆژێک پێش چەند ڕۆژێک پێش ئەوەی کە ئەو تەحەلام کرێ ئەم سیناریۆی بارانەیە ئەمەتی کاکو بیخوێنەوە بزانە ڕێ چییە خوێنمەوانەیە وەک سیناریۆ نا بەس وەکو چیرۆک زۆر ڕاکێشە ئێتر وتم کاک کامەران ئەم اعتیادیە من دانیشم edit ی بکەمەوانێ و بەسەرا بچمەوە و ڕێی کۆمەڵە خەڵک بردمەوە و برادەر و سینەماکانی چواردوانتی زۆر زۆری پێ خۆش دانیشم edit م کردەوانێ ئەوم تەقدیمی کورسات کرد و ئەو بوو بۆ بەرهەمەی کە دروست بوو پاش ئەو هەموو تێبینی کە جۆرێک لە سینەماکار و خەڵکە پسپۆرەکان هەیان بوو لەسەری و ئێمە قبوڵمانە و تێبینیانە هەیانە بەڵام کارێک بوو چۆ ناو خەڵکەوە بینەرێکی باشی هەبوو و کۆمەڵی ئەکتەری باشتیا یا دەرکەونە تاقان بینرا هێز و وزیان بینرا بەڕاستی کە نەبینرام زۆر لەو گەنجانی کە کاریانە کرد زۆر بەڕێزی شت بەڕاستی هەچ کەسێ ڵسەی و تەسەوەرمان نەکرد بۆ چیری کەونە ئەو مریەمە بێت بەڕاستی نەک تۆ ئەکتەرەکانی کرد بەگشتی ئەو بوو بەو کارە و سەرباری یەک دنیا تێبینی کە ئێمە دەرسمان لێ وەرگرت من دەرسم لێ وەرگرت شخصی خۆم. زۆر ڕاستە خۆی زۆر جێی دڵخۆشی بوو کە یەکەم دراما بوو لەو شێوەیە خانم وەکو وەکو بەتەڵ لە دراماکە ڕۆڵ بگێڕێ زۆربەی کات دراماکان یا فیلمەکان کە هەمانە هەمووی بەتەڵەکان پیاون دەوری سانەوی ئەوە ئەوە ئینجا خانمێکە تەرکیز کرا بۆ سەرەوەی کە چۆن خانمێک لە کۆمەلگا چ ئازارێکی هەیە چۆن بتوانێت بەرەوە ڕووی بێتەوە من خۆم باران زۆر زۆر شیرین و زۆر خۆشەویستە لە دڵما بێلەوە زۆر دڵخۆشە بووم کە ڕۆژانە بەر ئەو خەڵکانە ئەکەوتم بە message پێیان ئەوتم ئەیانوت ئێمە دە ساڵە ئەوە ژیانمانە مثلەن مێردەکەم ناهێڵە لەگەڵ خێزانەکەم قسە بکەم یاخود بە شێوازێکی تر تۆ هێزت داومەتی تۆ لێ کردوم کە بتوانم بەرەنگە هوەریش پەیامە پەیامەکە گرنگ ئەوەیە پەیامەکە گەیشتۆ و بینەریش زۆر زۆر لە لای خۆشەویست بوو و بە بەردەوامیش بەرەوەکە مۆڵن جزئی دویمان ئەوێت درامای باران تا هێشتا ماوێتی لێ تەواو بووە بەتەمانیت کاگاکۆ جزئی دوو هەم بۆ خۆشم پرسیار جزئی دووەم ئێستا نا ئێستا پرۆژەیشکێ بەڕاستی حالیان پرۆژەیشکێ بەڵام ئەو ڕۆژە تەژیئەکە کردم بۆ جزئی دووەم کە قسەمان کرد لە وەک بیر لەکەم بیری لێ هەنگی شت ئازاری یاوم ڕاست ئەبێ و ئەبێ و ئازارانە تۆزێک لێم دوورکێتەوە ئەنجا لە چ ڕوویەکەوە ئازاریایی ئەو شتی هەنگێ شتی private ە باسەکە مش ئەنجا بەنیسبەت ئازایەتی خانمان لەو کارە چەند خانمێکی پاڵەوانی تایە بۆ نمونە شیرینیش پاڵەوانەکە بۆ پاڵەوانەتی خۆیەوە کە لە منیش هەمان شتەڵم تەرکیزکردنە سەر ماڵی کچەکان خۆی بۆ خۆی چەند کچێکی پاڵەوانی تیا بوو بەڕاستی ئەبواە مەسەن یەکێتی ژنان و یەکێتی ئافرەتان و نازم ئەموانە ئەبوو زۆر زۆر support ی ئەو جۆرە ئیشانە بکەن و ئینەکە بەڵام هیچ ئیستیجابێکیان نەبوو بەڕاستی ئەگەر و ڕێکخراوانە ئەبێ بیر لەوە بکەنە بەڕاستی ئەم ئەم کارە support ێکی تەواو تای ئەوێ لەلایەن بە تایبەتی بۆ جزئی دووەمی ئەگە بکرێت کە جزئی دووەمی تۆ تویتە مریەمە بێ بەرەو ئاقارێکی ژیانێکی تازە بێ بەرەو ئاقارێک کەی بەری ئەبێ مریەم ئەرکی جیلێکی تازەیەکێت ئەسۆ کۆمناڵەکانێتی بەڕاستی بەر کۆمەڵی کێشەی کاکەوێت لە دوای ئەوە بەڵام تا هیچ ئیسیجابێ نەبوو لەلایەن ئەم ڕێکخراوی ژنان و. ئافرەتان و ئەو ئەو ڕێکخراوانی کە هەیە خانمان نازم ڕێکخراو زۆری جیاواز جیاواز هەیە تاسە هیچ ئیسیجابێ نەبوو بۆ من سەیرە بەلامەوە تاقە درامایش هەیە کە کرابێت ئەمگە focus خرابێت سەر پاڵەوانێتی ژنان بە تایبەتی مەریە مەسەن کە کلیلی داخستنی ئەو دەرگای داخست کە تەسلیم بێتەوە جاریشکە بەرەو ڕێگایەک ڕۆی ئیتر ئەبێ هەموو پرسیارکەم بۆ چۆ ڕۆی بۆ جزئی دووەم. زۆر ڕاست هیوادارین ئەو ڕێکخراوانەی کە جنابیشە باسی کرد من زۆربەی کات ئەبینم هەنێک پرۆژە و هەنێک کورتە فیلم و هەنێک مەشروعەکان کە هیچ سوودێکی نییە بۆی کە هەنگاوێک ئەو ئەو کێشانی کۆمەڵگا باسکات تاکە شت کە ئەتوانیت وا بکەیت درامایە دراما لە بەرەوەی بەبێ تکت بەبێ هیچ شتێک ئەچێتە هەموو ماڵێکەوە بە هەموو چاوێکە. کەواتە تۆ توانین لە ڕێی دراماوە پەیامەکەت بگەینی کە تۆ شوێنێکت هەیە بەرگری لە ژنانەکات کەواتە وەرە درامایەک دروستکە وەک لەوەی کورتە فیلم کورتە فیلم هیچ سوودێکی نییە بۆ بۆ کۆمەلگا کورتە فیلم لەوانەیە بۆ فستیڤالە بۆ شتێک بینێریت ئەمە جیاوازە بەڵام ئەگەر تۆ بڵێ من ڕێکخراوێکم داکۆکی لەسەر مافی خانمانەکەم. فەرمووەرە ئەوانی کە کراویشن کاریگەریان هەیە بەڵام هیچی وەکو دراما کاریگەری نییە زۆر منیش ینی هەمان زۆر بۆچونم هەیە ئەنەرجیەکی تاقێکی زۆریە بە بەو ئافرەتانی کە نەک هەمان کێشان کۆمەڵی کێشان هەیە لە کۆمەلگا ئەو دراما زۆر تەسیری کردو سەر ئەو ئافرەتە بۆ نمونە مەسەن بووکەکەی من سویدیە یعنی کەینەوە کە کۆتایەکەی بینی توی چەپڵەی لیابوو بۆ وتی ئافرم تەسەورم کردووە کە ئەوە نەتیجە بێ ئەبێ ئاوا بێ نەتیجەکەی زۆر ڕاست. تەسەوری ئەوەی نەکردووە وتی نابێت تەسلیم بێت. نابێت لەو دەرگایە با بچێتەوە ئەو ئەو دەرگای ئەو سژنەوە نابێت بچێتەوە ژێر ئەو چەپۆکی پیاو سالاریانێ بە تایبەتی خانمی کورد کە ئێمای بینین لە شاخەکانە شەڕەکە بەرگری ئەک ئەوە ئەک ئەوە یعنی ئازایەتێکی سیر لە خانمی کووردا هەیە کە لە کاتی لە زەمەنی بەعسا کە خانمان تەبینی پێشمەرگە بوون شان بەشانی مێردەکانیان شەڕیانە کرد واتە قوتێکی سیر لە خانمانی کووردا هەیە. ئەمەش ڕەنگانەوەی هەبوو بە هەمان شێوە لەو لەو درامایە کە باسی ئەەکەم لەلایەن هەموو کارکتەرەکانی ناو دراماکە چ لە ناو بلە کۆی 30 حڵلقەی دراماکە چ دیمەنێک لەلات زۆر بە ئازار و مانەوەیەکی سەیری هەبوو لە مێشکتا لەحزەی مردنی شیرین بەڕاستی تۆ ینی هەموو گیانم زبر بوو من لە خەیاڵی من شتێکی کە بوو بەڵام تۆ زیاترە دامێ لەحزەی مردنی شیرین بەڕاستی زۆر قورس زۆر تاسیری تێکم ئێستا چاوم پڕێ لە ینی هەستم کرد بیفعل شیرین دایکتەوە مرد ڕاست نەک نەک من هەر هەموو ستافەکە ئیتر نەمەزانی باوەشم پیا کردی ئەهاتم ئەچوم وازی لەبێن ئەمەکەن زۆر قرس بوو. ڤیدیۆکەمان ماوە کە تۆ لە دەرەوت خەیبەر بۆی ئەحساسی شریکە دانەبڕت لەینەکە خۆت کەتکە خەیبەریش کەتی ناکە شتی زیاتری کاکە وتم کوشتت ینی بەسەی ترەوە زۆر زۆر بوو ئەوە زۆر هین بوو ئەو لەحزەیە ئیتر نازم کە من وا لێ بکات ئەبێ بینەر چی لێ بکات بینەری زۆر هین کرد بوو زۆر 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 ڕاستە هەمیشەوە ئەو لە لای خۆشم هەروە بوو دوایی کە چوومە خوارەوە شخصێک یەکینی دوورودرێژی بۆ نووسیم بۆ ئەو مەشەدە بیزات ئەڵە خێرن نەنووسی ئەزێتی زۆردا دایک ناشزانم بەس یەک نامی تایبەتیت لە چۆ لە مەسنجەرەوە نامی نووسم دەست خۆشی و پیرۆزبایانە وت ئەو مەشەدە بیزات دەڵێ خێرن نەنووسێ خێرن نەنووسێ سێزە زۆرە عەزێتدان. بە شەرتێ کاگاکو وتی ئێمە گۆرانیە خێنە سەرەوە دیمەنە لەبەرەوە وتی وتم دەنگ هاوارێک شتێک وتی هیچی ناوێ لەبەر ئێمە گۆرانیە خێنە سەر ئیتر منیش زۆر بە نوزە نوز ئەهاتوانە بەڵام لە دوای شەسێ خۆی هاوار هاوار و دەنگ ینی هیچ نانا هاوار هاوارەکە نا مەسەلەن قسەکردنێک شتێک دوایی سێرم کردەوە ئەو ئەو نوزەیە کە تۆ لە ناو لە ناو خەستەخانەیەکە مەسە هەنێک کەسە بوو بۆ لە خۆی نایە بۆ سێرمە کرد بە جارێ بەلایانی کەمەوە سە کەس وەڵامیانە ئەوی من دایک مردو هەمان شت بووم لە خەستەخانەکەی ئاوام کردو ئاوام کردو لەبەرەوە هەر هەریەکەی کارەکتەرێکی هەریەکەی ڕەتفعلێکی هەیە بۆ بەرامبەر بە مردن لەوانەیە لە پیاوانیشا بە هەمان شێوە هەیە پیاو هەبێ بگری کە کەسێکی لێ ئەمرێ پیاوێک هەبێ بێدەنگ بێت یاخود هەمان شت بۆ هەموو مرۆڤێک جیاوازە و ئیشی ئەکتەریش ئەوەیە کە بزانێ هەر کارکتەرێک چ شێوازە نواندنێکی بۆ بێت کە هەڵی ئەبژێرێ. ڕاست نا بەڕاستی لەحزەی جوانترین لەحزەیە یعنی ئەتوانم بڵێم لەحزەی ئاڵتونیە لەو ئەو هینە ئەو. ئەو لەحزەی مردنی شیرین و reaction ی لەسەر تۆ لەسەر تۆ. زۆر ڕاست. و پرۆژەی داهاتوو دەتوانین باسی لەسەر بکەیت کە خەریکی چیت؟ خەریکی زیان جارە نابێت باسی بکەین. پرۆژە هەیە بە جار باسی ناکەم ڕاستی گەزام باسی کەم تۆ شتە وردەکاری تر نە باسی نەکەی باشە. بەس درامایە هەیە، یا یعنی فیلم؟ ناوەستین درامایە وەڵا. درامایە. بە هیوای سەرکەوتن و سپاس. بە هیوای کارێکی زۆر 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 جوان. سپاس. کاک ئاکۆ وتت یەکەم کەس بووی کە بیرۆکەی فیلمت دانا لە دهۆک. فیلم؟ فستیڤاڵی فیلم. ئەها پێشنیار بوو. پێشنیار. شەوێک من و کاک عادل حەسەن و مەسعود عارف و بەڕەحمەت بێ ڕەوانشاد محەممەد عەلی ئەتروشی بەڵێ. دانیشتبووین پرسیەوەنیان جەوێکی هونەری بوو کاک عادل حەسەن بەڕێوەبەری گشتی ڕۆشنبیریە بوو وتم کاک عادل بۆ فێستیڤاڵێکی فلم لە دهۆکا دروست ناکەین وتی چۆن وتم فیلمێکی زۆر زۆر باش کراوە لە دهۆکە کاتی خۆی یەکەم فیلم بووە کە لە لەسەر ئاستی کوردستانی باشوور کە چۆتە بەرینارەی فیلمی نێرگس کاتێ ئەپشکوێتی مەسعود عارف و حسن حەسەنە بەڵێ وتم ئەمە جێی شانازیە بۆ دهۆک بۆ فیستیڤاڵێکیش دروست ناکەن بێ بە جێی شانازی بۆ دهۆک یەکسەر تەبەنای کرد وتی okay یاڵا چی بکەن ئیتر وەنێ مناقەشە کرا چۆن پلانی بۆ داڕێژەی تر کۆمەڵێ برادری کۆک و عومەر تۆفی و کێ و کێ هاتنە ناوە کۆمەڵێ هونەرمەندی دەرەوەی کوردستانی بڵێن باکوور بە ڕۆژاوا ڕۆژهەڵات هەمووی هاتنە ناو ئەو پلانە دانرا بوو بۆ میهرەجانێکی ئیستا هەیە بەڕاستی جێی شانازی هەر هەموومانە بەڕاستی هی هەموو هەر چوار پارچەکەش. زۆر زۆر جێی دەستخۆشی و دڵخۆشیە. بۆ بیرۆکەکە وانە بوو کە لە شارێکی ترا نەبێت بێزاد لە دهۆک چی چی لە سلێمانی هەبوو بەڵام لە سلێمانی نەفەسی کەم بوو نەئەمە دەستی پێکرد نەئەمە دەستی پێکرد نەئەمە ئێستاش بە هەمان شێوە مەسەڵەن فێستیڤاڵی تر بەڕاستی بەداخەوە فێستیڤاڵی سلێمانیش وەستا ئیتر نازم ئەڵێن دەست پێکاتەوانێ پێشتر فێستیڤاڵی ئاسکی زێڕین هەبوو ئەویش نەما چڵی نێرگز هەبوو نێرگز ئەویش نەما بەڵام وتم ئەم تەجروبەیە لە دهۆک بۆ نەکرێت کرا. هەستەکەم ئەوەی کە لە دهۆکیش دەکرێت زۆر فیلمەکان زۆر جوان و زۆر فیلمی سەیری تایە ینی لەگەڵ ڕێزما لەوەی سلێمانی زۆر بەر ئەو شتە نەئەکەوتم کە فیلمەکان بهێڵێتەوە یاخود ئەوانە بێت کە شایانی فستیڤاڵە شتێک بێ بەڵام لەوێ تۆزێک بێلایەنەترە هەستەکەی فستیڤاڵەکە و فیلمەکانیشی کەی بینی تەجروبەی باشی لێوەرەگریت من چەند ساڵەکە ئەچم تەجروبەی زۆر زۆر باش وەرەگرم لە فستیڤاڵی دهۆک و ئیشی زۆر باشە بین و بەرکەوتنی زۆر باشیشمە بێت لەگە خەڵکی دەرەوەی کوردستانە. بەڕای تۆ نواندن ئەوەنە ئاسانە هەموو کەسێک بتوانێت نواندن بکات وکو دەرهێنەرێک چی چ نەسیحەتێکت هەیە بۆ کەسانەی کە ئەیانێ بن بە ئەکتەر؟ من ئەمێ جارە جوابی ئەو فیستیڤاڵەکەی دۆ کرد بەمە بەڕاستی کاڵی فیلمی باش لەوێ هەیە و لە سلێمانی بەو شێوەیە نەبووە هەڵەیەک هەیە لە فیستیڤاڵی دهۆکە ئەنی پێویستە هەڵەی ڕاستکردەوە ئەڵێ هەش فیلمێک لە لای ئێمە وەرگیرێ نابێت لە فیستیڤاڵیشکەی کوردستانە وەرگیرێ وەکو فیستیڤاڵی سلێمانیەوە وسا. ئەو هەڵەیە. ئەمە هەڵەیەکی زۆر زۆر ئینە ڕەنگە شانسی هونەرمەندانی ئێرە نەبێت بچێت لە دهۆک و فیلمە بێن لە فیستیڤاڵی ڕاستە. ڕەنگە لە فیستیڤاڵی سلێمانی من کات خۆی لەگەڵ دانریشە قسەم کرد وتی ئەوان ئەگەر فیلمی ئەوان کە فیلمێک وەرئەگرن لێرە عەرزنەکە ئێمە ژۆری ناگرن چۆن ئەوان سیاسەتەکان ئەوەی مش سیاسەتەکەمان وا لێکەین. بەداخەوە. بەڵام خۆی هەڵەکە لە ئەساسا بەڕاستی ئەو بەرنامەی دهۆکە کە داینا نابێ ئەو فیلمی کە لێرە وەرگیر نابێت لە فیستیڤاڵێکی دانێ مەبەستەکان لەوە بێ هەمان وڵات ناکرێت دوو فستیڤاڵە فیلمەکە بەشدار بێت مەبەستەکان بەڵام بۆ فیلمی کوردی نابێ ئەوە بکەن زۆر بۆ فیلمی کوردی زۆر ڕاست. ئێمە خوا خۆمانە بینەر ببینێ. زۆرترین بینەر فیلمەکانمان ببینێ بڵێن سینەمامان هەیە لە باشوور نابێ ئەو ڕێگەیە بگرین کات خۆی مناقەشەشم لەگەڵ کاک عادل و لەگەڵ برادەرانی شاکرد وتیان ئێمە وامان داڕشتوە سیاسەتی فیستیڤاڵەکەمان لەسەر وی نەڕۆشتن ئەوە هەڵەیەک بوو کە کردیان بە هیوای بەڕاستی. ئەوەی کە بەڵێ. ئەم هەڵانە بەسەرمانە بەڵێ. تێنەپەڕێ و بە نسبەت پرسیارەکەشتەوە مەسەن پرسیار لەوەکی ئەکتەر چۆن خۆی ڕابێنێ بۆ نا لە ئێستاە وای لێ هاتووە هەموو کەسێک ئەڵێ ئەوێ بێ بە ئەکتەر و مافی خۆشێتی بێ بە ئەکتەر و چۆن و هەموو پیشەیەکی تر بەڵام بەڕای تۆ نواندن ئەوەنە ئاسانە کە زۆر بە ئاسانی هەنگاوی بۆ بنیت یاخود نەخێر؟ نواندن دوو بەشریکە یەکیان بەهرەیە هەیە هەر بەهرەکەی تایە ڕاستە بەڵام ئەوی کە بەهرەی تایە مەرج نییە بێ باکتەر چونکە خۆی پەروەردە ناکە قوڵ نییە مەعریفەیەکی نییە لەو مەجالەیە بەڵام ئەگەر قوڵ بێتەوە ئەبێ بە ئەکتەرێکی باش خاڵی دووەم من ئەڵێم ئەوەی کە ئەوێ نواندن کە نواندن زۆر قورسە ئەبێ خۆی. بەرامبەر کەسێ بوەستێ بە بێوەی هیچ قسەکە بەبێ هیچ حرەکە بکە بەرامبەر من بۆسێ تێم گەێنێ چی ئەوێ بەبێ دیالۆگ بە حەس بە reaction بە کۆمەڵەشت منی تێگەیان کە بێتاقەتە منی تێگەیان کە تینوێتی منی تێگەیان یا برسیەتی منی تێگەیان کە دڵخۆشە منی تێگەیان کە چاوەڕوانی شتێکە توانی بەبێ دیالۆگەوە من لە من تێگە لە بەرامبەر تێبگەێنێ ئەڵێم ئەکتەرێکی باش ڕاست کە دیالۆگ تەنها دەنگ شەرت نییە بە تۆ بڵێ ئەکتەری تەمسیل ئەسە بۆ باسی هیدی شیرینەکەن ئا مردنی شیرین ئەو هەستە ئەو نواندنە خۆ یەک دیالۆگێ نەبوو نەبوو دایکە جان بە قوربانم هاوانە هیچ نەبوو ڕاستە بەڵام کوڵانێکە بوو لە ناخەوە کوڵانێکە بوو کوڵانێکە بوو هی سەر پێست نەبوو هی ژێر پێست بوو تەمسیلی سەر پێست نەکرد ئاڵکی ژێر پێست بوو ئەوە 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 ئەکتەر پێگەێنێ ئەو تەمرینانە کە بیکە حەسی خۆی بجوڵێنە بە هەموو بارەکان دووهەم نەرمی لەش زۆر گرنگی لەشی ئەکتەرەکان ارتیباک نەکات لەشی ڕق نەبێت کە تەمسیلەکە ونێ لەبەر کامێرە بترسێت ئەوانەش هەمووی ئەزمونێ بەڕاستی ڕەنگە تۆ یەکەم جار ئەزمونە کردبێت ئێستا پێکەنین بێ بەڵام ئەزمونیەوەی کە تۆ فێری ئەو شتە بیت ئێستا مەسەن دڵنیام چریکە ئەوە قسێکی ناشینێکە لە حساب و کامێرەکە بەڵام لە بەردەمی کامێرا هەز ناکە کامێرە وجودی هەستەکە خۆیەتی ئەوەیە کە ئەوێ بیکە ئەو کارکتەرێکە بیکە ئەمە ئەکتەر دروستەکە بەڕاست ئەو ئەو شەرمەیە کە لە کامێرا ئەیکەی ترسە شەرم شەرم و ترسیشە مەسەرەن زۆربەی کات کە بەر ئەکتەرێکەکەەوەم کە حیوارەڵێت ئاگای لێ ئەو چەند کەسانی لە پشتی کامێراکەن پێ نەکەنن پێی یا مەسەلەن ئەها نا تۆ خنواندن ئەەکەیت و گرنگیش نییە بە یەکەم take باش بە قەیچەکە با بە دووەم بەسێ مهمە ئەو هەستە بگا بە بەرامبەرەکە ئەکتەری بەرامبەریش زۆر دەورە بینێ. زۆر. زۆر زۆر دەرێ سا بۆ نمونە من یەک نمونە بۆ بژێم لەگەڵ شەماڵی ئەبەڕەشە کاتی خۆی لە مەسرحی گالیلۆیا بەڵێ. تەمسیلمان کرد یعنی لەگەڵ کارەکتەر لەگەڵ ئەکتەرەکانی کە جۆرێک تەمسیلمان کرد بەڵام کە لەگەڵا هاتن بەردەمی شەماڵ لەگەڵ شەماڵە دیالۆگمانەوە بەریەکە کەوتین هینیش کێیە ینی تیشی کەی ئامێ کە من زیاتر تاقەم هەبێ و تەمسیل کردن جۆرێکی کە هەستمە کرد تاو من ئەو کاراکتەرم دەوری ئەندریاسمە بینی ئەو کاراکتەرم کە هەم ئەوەم ڕاستە تێگەی ئەوە نییە بەبێ حزبێتە دەرەوە ئەکتەری بەرامبەر زۆر دەورە بینی زۆر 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 دەورە بینە و من هەمیشە لەگەڵ ژیانی برایم خەیاتە یان و یانەوە بەدڵنیایەوە هەمیشە لەگەڵ کە بەرامبەر ژیان خاتو ژیان ژیانی برایم خەیات کە بەرامبەر ڕۆڵمە گێرا زۆر هەستێکی خۆشمە تر چۆن ئەڵێی relax بووم کێشەم نەوە بوو بڵم هەستم نایەتێ یاخود جوڵەیەک بەرکەوتنێک زۆر زۆر تایبەتەکە لەگەڵ ئاکامی شەوا بوو لەگەڵ ئاکامی ڕاستی لەگەڵ ئاکامی شا تۆزێک ئەوە لەگەڵ ڕۆژە شا بە شێوەیەکی گشتی من هەموو ئەکتەرەکان بە هەموو ئەکتەرەکان باش هەمووی بەبێ ئیسیسنا زۆر لەگەڵ شیرین هەر عینە سەمعی خان لێرە ڕێز خۆشەویستیمان هەیە بۆی ئەمە زۆر گرنگە خاڵێکی تر کاگاکە تۆ تەرکیزەکەیتە سەر چاو چاوی ئەکتەر من یەکێک لەو کێشانەی کە لە زۆربەی کات لە فیلم و دراماکانە ئەیبینم وکوا بێسە من قسە بۆ تۆ بکەم بەڵام ئاواهی بم بینەر هەستی پێەکە هەنێک ئەکتەر هەیە بە چاو قساکە چاو ئەیگەێنێت کە چ هەستێکی هەیە تۆ تەرکیزەکەیتە سەر وردەکاریانی ئەکتەر خۆی چاو وەکو چۆنەڵی ئەو خەتە ئاڵتونیە کە تۆ تعبیری خۆتی پێگەی زۆر ڕاست من هەر لە ناو بازار ڕم لەو قەرەباغیا مەسم بوون من جادەی مەلی هەر بە چاوە سەیری زەلامەکەم زەلامەکە بانگ مەکڵە بۆ سەیر شتێکم کردووە چاو زۆر گرنگە ئێمە گەورەترین کێشەمان ئەلەوە کە کاتی من قسە بۆ تۆکەم سەیری چاو ناکەم باسی تەمسیلەکەم باسی ئەم لەحزەی سەنە ئەم لەحزەی سا چکە واقعە سەیری یەکتری یەکەنین یەکتری خوێنەوە بۆ مەسەن زۆر زەکاڵی بەخوا بە چاویا دیار بوو ئەوە بوو تێگەی ینی چاو گەورەترین وەسیلەیە یا بڵێن ئاڵتونیترین وەسیلەیە بۆ گەیاندنی نواندن ڕاستە بە تایبەت لە بەردەم کامێراشە بە تایبەت لە بەردەمی کامێرەشە بە تایبەت لە close یشە زۆر زۆر ڕاستە ئەی جوڵەیەکی بەسیت هەناسەیەک ئەیگەێنێ یعنی ئەو سەخت تۆ قسەکەم ئاوا بکەم ئەو بینەرەی کە لە شاشەکە و سیرمانەکە ئەڵێ شتێک بوو کامێرەمانەکە شتێکی ئەمە چاو چاو ها شتی پێ بێ دیالۆگ بەبێ هیچ دیالۆگم کە ئاواکەم کرد ئەنیەوە شتێ ڕوویا چاو مەسیلێکی زۆر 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 ڕاستە بەڕای تۆ ئێستا چەند کۆمپانیایەک هەیە کە فیلم بەرهەمەهێنێت ئەمە کۆمپانیانە فیلمیان بردووە بەرەو پێشەوە بۆچوونی تۆ؟ من پێش هەموو شتێک دەستخۆشیان لێ یەکەم کە ئیش کاری فیلمیان کردووە یەک شت هەیە کە زۆر زۆر باشە ئەوەیە کە بینەر بینیتە قاعەوە. ئەمە زۆر زۆر گرنگە زۆر زۆر گرنگە مەسیجەکان ڕەنگە مەسیجەکان تا ڕادەیەک لاواز بێت یەگی بەڵام بۆ بۆ دروستکردنی سینەما هێنانی بینەر بۆ ناو سینەما زۆر گرنگە دوایە کۆمەڵە گەنج و کۆمەڵێ خەڵک کە ئیشەکە لە پشتی کامێرە و لە پێش لەبەردەمی کامێرا ئەزمون وەرەگرێ ئەمە زۆر زۆر گرنگە بەڵام من ینی یەک شتەکەم مارکتینمان زۆر خراپ مەسن تا ئێستا بۆ نمونە مەسن لەو بەینا قسەم لەگەڵ کاک چەکدارا کرد کە فیلمی ئالوودە لەگەڵ کورساتە بە یەکەوە کردبیان وتی کاکە کۆ ئێمە زەرمان کردوم بۆ نمونە لە ئالوودە وتی کێشەکە لەوە ئێمە فیلم بەس بۆ سلێمانیەکەی ڕاستەکە بەس لە سلێمانی بینەرەکە زۆر ئەیبێتە هەولێر ئەو جۆرە بینەرەی نییە ئەیبێتە قەزاونەکان سینەمای تیانە ڕەنگە قەزاونەکانی لای خۆمان سینەمای تیانە ئەبێ پێشەوە بیر لە مارکتین بکەیتەوە لەبەر ئەوەی کە قازانجێکی باش بکەیت بڵێن ئەو کۆمپانیانە قازانجی باش کا بۆ ئەوی کە فیلمی باشیش بکرێت ڕەنگە جۆرێک لەو فیلمانی کە کراوە زەرری لە جۆرێک لە لە ئارتا بێ لە شتی جدی یا بێت بەڵام بەلاج کەشە ئەزمموی کۆمەڵی خەڵق دەوڵەمەند بووە و بینەری ژێتە قاوە یعنی من جیاوازم لەگەڵ ڕام لەگەڵ کۆمەڵە خەڵق هەر زەربێکی پیانم زەربی پیانانم بە پێچوانەڵم ئەمە لایەنە باشەکەیتی ئەوش لایەنە خراپەکەیتی کە پێویستە یەک لانی خراپی ئەکتەر کەم بەکارێن سوسیال میدیانەوە کاکە ئەکتەرمان ئەکتەری زۆر تۆپمان هەیە بۆ بیر لەوەکەیتەوە مەسن کەسێکی سوسیال میدیا بینیتە ناو یا یا خەڵقی تبا حەز ناکەم چمە وردەکاری تەفاسکۆ ئیشی من نییە. زۆر ڕاستە بە بۆچوونی تۆ کەواتە بێت 100% ئەکتەر بێت لە بەرهەمێکی تویا بەکاری بێنی بۆ فیلمێک بێت یا بۆ درامایەک بێت گەر producer ەکە بڵێ مەسەرەن فلانە کەسمەوێ بۆ ماری ئەرچەنە دراما پێویستی بۆ نییە کەسی ناسراوی تا دەکەی بۆ خۆی ئەچێتە هەموو ماڵێکەوە و فیلمیش بە هەمان شێوەیە باوەڕ بینەر دراما هەر بە هیچ جۆرێک پێویست ناکە بینەر کە نواندنەکەی بینی عاشقی کەسەکە تۆ خۆشەویستەکەی لە ناو خەڵکە نەخ نەک مەسەر باوەڕم پێ بکە بینەر تەقبولی ئەوە ناکات کە کەسێکە بینێت پیشەکەی نواندن نیت ئەشزانێت تەنها لە بەرەوە هێنایەوە کە تۆ مارکتینی پێوە بکەیت بەڵام مەسن زۆر جارە تۆ بەسم بۆ من بەهمەنی قوبادی ئەماتۆری بەکارێنەوە تەبیعیە ئەوە ئاساییە ئەوە نهاتو خەڵکی سۆسیال میدیا کەسێکی ناوە لە گوندێکە لە لەسەر شەقامی هێنایەتی تەمسیلی پێکا و ئیشێکی زۆر نەوە شتێکی جیاوازە زۆر ئەو کاراکتەری کە ئێوە ئەوەیە خۆی لە واقع ئەوە هێنەڵی هیچ تەمسیل مەکە ئادی ئەوانم بۆ بڵێ ئەوەیە کە خۆیتی لە واقع ئەمە ناڵێ من بەڕاستی کاڵێک کەسی ئەکتەر شەر نییە ئەکتەر بێ ڕەنگە ئەماتۆر بێنێ وەڵام زۆر زۆر سەرکەوتوو بێ زۆر زۆر ڕاستە چ فیلمێک وای لێ کردی عاشقی هونەر بیت هیچ فیلمێک هەبوو کە بینی دوت من ئەو ئیشە ئەکەمی تر بە مناڵی زۆرم حەز لە فلم بوو بەڵێ زیاتر بە مناڵی چوون بە فلیمی هندی هەر فلیمی هندیمانێ بەڵام لە مەرحەلەی کە گەورە بووم فیلمی The Dog م بینی فیلمێکی زۆر جوان ئەوە زۆر ئەوە سینەما بوو لە لای من لەوە زۆر زۆر عشقی سینەما بووم بەڕاستی ینی ئەوە تاڵی هەفتاکانە هەفتاکان ڕەش و سپی بوو ها نا ملەوەن ملەوەن بەڵێ ئەو کاتە ملەوەن لەوە پیر نیم باباجی نا فیلمەکە فیلمەکە ئەڵێم کاک ئاکۆ ئێمە شتێکی ترمان نەما پرسیارێک شتێک بەڵام پێم خۆشە ئەم کامێرایە هی جەنابتە ئەگەر ڕاستەخۆ پەیامێکت هەیە بۆ شوێنێک بۆ لایەنێک بۆ کەسێک بۆ هەر شتێک ئەتەوێت فەرموو کامێراکە هی جەنابتە. سپاس بۆ ئێوە من بەسەرۆنگاڵێم هونەرمەندەکان یەکتریان خۆش بێت هونەرمەندەکان دڵیان پاک بێت کاتێک کە تۆ دڵت پاک نەبوو مێشکت پاک نەبوو ناتوانانی شتی جوان پێشکەشکەیت ئەبێت دڵت جوان بێ مێشکت جوان بێ ئەجاتوانی کاری جوان بکەیت یەک ڕوومان هەبێت ڕاستگۆ بین لەگەڵ یەکتریا و هیچی تر سپاستانەکە کاک ئاکۆ گیان زۆر زۆر سپاس کاتەکە زۆر خێرا لەگەڵ تا تێپەڕ بوو هیوادارین پرسیارەکانمان بە دڵی جەنابە ببێ زۆر زۆر سپاس دەکەین و دووبارە بە خێراتی زۆر سپاستانەکەم هیوا سەرکەوتن بۆ ئێوەش زۆر سپاس ئازیزان خۆشەویستان هەفتەی داهاتوو لەگەڵ هونەرمەندێکی ئازیزی تر پێتان شاد دەبمەوە شەوتان شاد.